تەما وای وای تەما وای وای عادلە تەما وای وای عادلێ تەما وای وای ساڵۆ تەما وای وای بەندا تەما وای وای ساڵۆ تەما وای وای بەندا تەما وای وای عادلە تەما وای وای عادلە تەما وای وای سەرۆک مەسعود بارزانی لە میحوەری پردێ سەردانی هێزەکانی پێشمەرگەی کرد. ئەمڕۆ شەممە لە دووەمین ڕۆژی جەژنی ڕەمەزاندا سەرۆک مەسعود بارزانی بە مەبەستی هەواڵ پرسین و پیرۆزبایی جەژن سەردانی هێزەکانی پێشمەرگەی کوردستانی لە میحوەری پردێ کرد. هەر لەو سەردانەدا سەرۆک بارزانی پیرۆزبایی خۆی ئاراستەی تاک بە تاکی پێشمەرگە و فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستان کرد و دەستخۆشی لێکردن و سوپاسی کردن بۆ ئەرک.